بینەرانی بەڕێز و خۆشەویستی کوردستان 24 سڵاوتان لێبێ. بەڕێزانم زۆر زۆر خۆشحاڵم جاریش تر بە دیداری ئەو ئازیز شادەبم لە بەرنامەیەکی نوێی کاردانەوە. خۆشەویستان لەم بەرنامەیە باسی ترس ئەکەین. ترس جۆرەکانی چییە؟ ئێمە بۆچی ئەترسین؟ ترس لە کێوە و چۆن فێر بووین؟ ئایا ترس هەر لە بوونی مرۆڤا خۆی هەیە یاخود لە خێزان و دەوروبەرمان لە مناڵیەوە وەری ئەگرین؟ جۆرەکانی ترس چییە و فۆبیا چییە و جیاوازی نێوان فۆبیا و ترس چییە؟ بۆ مەبەستە دوو میوانی زۆر بەڕێز و خۆشەویست لە ستۆدیۆکانمان ئامادەن لە سلێمانی ئەوانیش بەڕێزان دکتۆر دانیاڵ سەعدی دکتۆرا لە نەخۆشییە دەروونیەکان هەروەها مامۆستای زانکۆ دکتۆر گیان بەخێربێی هەروەها کاک ڕێبین ڕەشید یاریزانی paraglider جەنابیشت بەخێربێی ئێوە باشن تەندروستیتان باشە دکتۆر ئەتوانی پێمان بڵێی ترس چییە ئێمە بۆچی ئەترسین ترس خۆی چییە؟ بەڵێ ترس بە یەکێک لە basic instinct ەکان دائەنرێت یعنی یەکێک لە ئەساسیاتی ژیان چۆن برسێتی هەیە چۆن تینوێتی هەیە چۆن حەزکردن بە خەوتن هەیە بەو شێوەیە ترسیش بە هەمان شێوە هەیە ترس بریتە لە حاڵەتێکی عاتفی لە حاڵەتێکی بڵین emotion سۆزی کە لە ناخی ئینسانە پیا ئەبێت بەرامبەر بە شتێک لە کەوانەیەکە بەرامبەر بە شتێک کە ئەو شتە دیارە ئەو شتە ناوی هەیە ئەو شتە وجودی هەیە بەڵام کەمە خایەنێت. یەعنی دکتۆر خۆی لە ناخی ئینسانا نییە لەگەڵ لە دایک بوونا لەگەڵ وەری ئەگرێت؟ ترس هەیە لەگەڵ لە دایک بوونا چۆن وتمان برسێتی هەیە چۆن وتمان تینوێتی هەیە فطرێ ترسیش هەیە basic instinct ە یعنی ترس ئەبێ هەبێتە ئەگەر لە حاڵەتێکا ترس نەبێت ژیان بەردەوام نابێت ترس دروستکەری و ڕێگە خۆشکەرە و هۆکارێکە بۆ مانەوەی ئینسان. ئەگەر ترسێکی دایک ترسی دایک نەبێت لەوەی کە مناڵەکەی برسی ئەبێت و لەوەی کە مناڵەکەی سەرمایە بێ و گەرمایە بێت مناڵەکەی داناپۆشێ شیری نایاتێ نایپارێزێ لە شتەکان لە گەرما و سەرما ئاگای لێ نابێت ترس نەبێ ئێمە لە ئیمتیحانێکا ئەکەوین سەعی ناکەین بۆ ئیمتیحانە ترس نەبێ کە لەوانەیە لە برسانە نەتوانین کارەکانمان ئەنجام بەین نان ناخۆین لەوانەیە نان نەخۆین ترس نەبێ عەینەن شت بۆ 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 خۆ داپۆشین ترس نەبێ لە حەیا چوون لەوانەیە جل لەبەر نەکەینە ترس نەبێ ترس نەبێ ترس نەبێ بەو شێوەیە ئەو ترسەیە کە وا ئەکا یەڵێت ژیان بەردەوام بێت هەر کاتێک کە ئەو ترسە نەما ئەو کاتە کە ئەو کاتەیە کە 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 ڕێگرییەکانی بەردەم بەردەوام بوون لە ژیانە زۆر ئەبن فراوان ئەبن بۆیە ئەو کەسە بەردەوام نابێت لە ژیان و ناتوانێت بژی ناتوانێت لە کۆمەڵگا بژی. ڕاستە خۆی ترس نەبێ بۆ نمونە لە ئازار تۆ هەموو شتێکەکەی ئەگەر ترس نەبێ لە سووتاندن دەزەبی بۆ ئاگر. بە تەئکید. هەندێکیش هەیە ناترسن وەکو کاک ڕێبین بۆ بینەرە خۆشەویستەکانیش ئەگەر ڕوونی بکەینەوە یاریەکەی جەنابت paraglider ئەوەیە کە بە لە چیای گۆیژە پەڕەشوت نییە شتێک وەکو پەڕەشوتە پەڕەشوت ئەو جۆرەی تریانە بەڵێ چەند جۆرێکی هەیە پەڕەشوت ئەوەی کە بەڕێزێڵی پەڕەشوت عادەتەن ئەو نوعە چوارگۆشەی یان خڕەکانە کە بەڕاستی و هێنێتە خوارەوە بەڵام paraglider ەوە کۆنتترۆلیشی هەیە و سرعەتی هەیە بۆ هەوا بڕین وەکو دکتۆر وتی ترس نەبێ ئینسان یعنی ژیانیش بەردەوام نابێ بۆیە ترس پێویستە لە هەموو کەسا هەبێ بەڵام ناشکرێت دەست بۆ هیچ شتێک نەبێ لەبەری کە ترس زاڵ بێ بەسەردا بۆیە پێویستە تۆزێکیش ئەو ترسە کەم کەینەوە بۆی بتوانین ژیانیش کەین چونکە تۆ هەموو شتێک هەر بەترسەوە بەترسەوە ژیان ناکرێت. باشە ئەڵێ ئەوە دکتۆر باشتر ئەزانێ ئەڵێ بە شێوەیە لە شێوەکان ترس وابەستەیە بە زیرەکیەوە یعنی ئەگەر کەسێک زیرەک بێت زیاتر ئەترسێت لە شتەکان دوو جار بیر ئەکاتەوە پێش ئەوەی شتێ بکا ئەوە بڵێین بێڕێزی نەبێ بەرامبەر جەناب بەڵام ئەو ئەو هۆرمۆنەی کە دەریش لەش دەریەکە لە فڕینە ئەو بۆ نمونە ئەدریناڵین کیکێکی هەیە بەڵانی خۆشە بەڵام بەڕاستی من لەوانم کە هەر ناوێرم ئەو شتە بکەم نازانم چۆن تۆ زاڵ بووی بەسەر ئەو ترسە ڕاست. هەموو شتێک لە بیدایەتە کە تۆ تەنانەت سیاقەتیش کە یکەی هەر کامێکمان کە بیدایەت دەست پێ یەکەین ترسێک لە دڵمانایە خۆمان نەکێشین بە شتێکە چۆن توانین کۆنتترۆلی سیاقەتەکەمان کەین بەڵام کە ئەچیتە واقعی مۆزۆعەکەەوە بە پێی مۆرمارەسە ئەو ترسە نامێنێ بۆیە پێویستە هەر شتێک کە تۆ ترسێکی لە دڵایە بتوانیت تەجروبەی کەیت بۆیە ئەو ترسە لە دڵتا نەمێنێ. باشە ئەو شتە بە چی خۆی لە چی دروستە بێ فایبەر گلاسە نایلۆن چەند مادەیەکە تێکەڵ ئەکرێت لە مادەی پلاستیک و لە ئاوریشم و لە قوماش و ترم شتانە پێکهاتەیە کە ئەمە خۆت نەیاوتە دەست قەدەر قوماشێک بە ئاسمان ئەمە تەوازنی تەواوی بۆ کراوە حساباتی تەواوی بۆ کراوە بە هەندەسەی کراوە یعنی شتێک نییە بە ملیم غەڵەتی تیابێت تەوازنی ڕێک نابێت و دوایی تێکچوونی حاڵەتی تێکچوونی زۆرە بێ بۆیە حساباتی هەموو شتێکی بۆ کراوە و چەند ساڵە ممارەسی لە سەرەکرێ و هەموو ساڵێک دیزاینی تازە و safety زیاتر و شتی زیاتری خرێتە زۆر باشە دوای ئەوە باسی ئەوەکەین کە چۆن زاڵە بی بەسەر و ترسا ئەو بۆ نمونە یەکێک لەو جۆرە یاریانە بکەی بەڵام پێش ئەوە چاپێکوتمان کردووە لەگەڵ کۆمەڵێک خۆشەویست لەسەر ئەم تەوەرە بابزانین ئەوان چیڵێن دوای یینەوە گفتوگۆکەین فەرموش. ترس تشتێکی تەبیعیە بێت مرۆڤ نەترسێت ترس ئەوە مەسەلەن دەبێژین وەکی تشتێکی مرۆڤی بینێتان وەکی جارات بژن وەکی تهدیدێکی تشتێکی بۆ مرۆڤی چێت بێت ئەو ترسە دەف مرۆڤی مرۆڤش دێ ڕێڤە بێت بەس ئەمما وەکی دی کۆ تو بژی شاشێ کامیرێ مەسەلەن یال بەر چاڤێت مرۆڤی وەکی ترسێکیە بۆ مرۆڤی نە ڤێت ژیانا خۆ مرۆڤ تەبیعی کەت و و دلێ خۆ باخڤت چ ترسێ نەهێتە پێش چاڤێت خۆ. بێگومان ترس هەیە لە ژیانا چونکە گەر ترست نەبێت لەوەچێ سەرکەوتنیش نەبێت ئەبێ دایمەن حسابی ئەوە بکەی کە تۆ هەنگاوەنی هەنگاوەکان حسابی بۆ بکەی بە بەرنامە هەنگاوەکان بنێی بەڵام ترسیش هەیە حتمما لە شکست تا ترس هەیە لەبەرەوەی ئەگەر شکست نەبێت سەرکەوتنیش نابێت. ئەتوو ئەم کارە کە دەیکەی دەبی یعنی بیر لە دەرەنجامەکەشی بکەیەوە تو ئەنجامەکە بتەوێت لێ تێدا سەرکەوتوو بی وەکو سەرکەوتن دەبی هەموو ئەگەرێکی لە پێشە خۆت دانێی. بەڕای من ناتوانین ترس بکەینە هۆکارێک بۆ ئەوەی کە ڕێگر بێت لە بەدیهێنانی خەونەکانمان، ئەتوانین بەکاری بێنین تاوەکو زیاتر هانمان بدا بۆی کە زیاتر بە خەونەکانمان بگەین و زیاتر وامان لێ بکا ئەو ترسە کە وات لێ بکا ئەگەر بۆمە تۆ بکەوی چی ئەبێت ئەگەر هەوڵ نەدەی چی ئەبێت ترسی ئەوە واو لێ بکا کە زیاتر هەوڵ بدەی لە ژیانتا و زیاتر بەرەو پێشەوە بچیت. چەندین کار هەبووە من لە ژیانی خۆما هەتا ئێستێشی بەسەر بێ لە داهاتووشدا هەر کارێک تۆ دەیکەی من خۆم کەسایەتی خۆما هەیە هەندێک قەلەقم یعنی لە بڕیاردان تۆزێک زەحمەتم بەڵام یعنی ئەڵێم ئەگەر ئەوە بکەم دوایەوە بێت چاوەڕێی لایەنە نەرێنیەکەیشی بکەیت بزانانی ئەم لایەنە نەرێنی چۆنە بێت من کەسێکی قەلەقم ئەوەش وای کردوە هەندێ جار لە هەندێ کاردا و لە هەندێ بواردا نەتوانم بچمە پێشەوە. هەر ئینسانێ لە ژیانا کە هەنگاوە نێ بۆ ئیشێک، بۆ چالاکییە، بۆ کارێک، ئیتر ئایا سیاسی بێ، مەدەنی بێ، عەشایەری بێ، هەر شتێک بێ، ترس لە دڵیان نەبێ کە ئەو شتەی سەرکەوتوو بێ یان نا، سەرکەوتوو نابێ. یانی ترس نەبێ لە مێشکدا، ئیسە من هەنگاوێکە نێم بۆ چالاکییەک، بڵێم سەد لە سەد دەیکەم نەخێر. بەڵام ئەگەر خۆفێ ترسێ لە دڵما ببێت بڵێم خوایە ئەتوانم ئەمە سەرکەوتوو بم یان نا، ئەو سەرکەوتووە بم. ئەگەر شتەک بۆ خۆم لە مێشکم دابێ هەر دەیکەم چەند ئەستەمیش بی دەیکەم جا بترسێم یان نەترسێم یەعنی ترس پێوەرێکی گرینگە لەو هەنگاوانەی کە دەنێیت و. تا ڕادەیەکی باش زۆر زۆر بیر دەکەم یانی بەخۆم کەسێکم کە زۆر لە شتەکان بیر دەکەمەوە بەس قەت نەبووە بڵێم لە شتێک بترسێم لێی بکشێمەوە یانی باشترین شتە بێ بەڕێی من کە شتەکار بکەیت ئەگەر نا هەلی مێشکت دەخولێتەوە دەڵێ ئەگەر بمکردبایە چ دەبوو ئەنجامی کۆتایی چ دەبوو چ ناڵی بەدڵی من دەبوو یان تازە نەمکردیە لەوانەیە بیکەیت قازانجێکی زۆری هەبێ لە بۆت بەڕێی من ئەوەیە گەر بترسیت هەر ئەنجامی بدەیت. خۆی ژیان ئەگەر هەر چ هەنگاوێک بنێیت ئە مرۆڤ لە خودی خۆی وایە کە دەترسێتن هەر هەنگاوێک بنێ بۆ نمونە من دەمەوێتن پڕۆژەیەکی بچوک بە خۆم بکەمەوە بزنسێک بکەم بەڵام ئەوەیە دەترسم دەڵێم پارەکەم دەخورێ یان لەو کارەدا سەرناکەوم یان بمەوێتن شریکایەتی بکەم لەگەڵ کەسێکی ترا ئەترسم لەوەی کە بڵێم پارەکانم ببە و بڕواتن بەڵام هەمیشە گرنگترین ئەوەیە کە بۆ مێشک داش بۆ خودی خۆشت ترس بەسەرت زاڵ نەبێ چونکە گەر هاتوو ترس بەسەرت زاڵ بوو ئەوە ناتوانیت بچوکترین هەنگاوت بنێی لە ژیانتدا. جۆری ترس هەندێک ئەوەی کە من ملاحەزەم کردووە یعنی و لەو بەڕێزانش کە باسیان کرد ترسێک هەیە لە شتە دیارەکان وەکو هەنگاونان بۆ بزنسێک، هاوسەرگیری، ماڵ گواستنەوە، ئیش گۆڕین، یەعنی ئەم جۆرە لە ترس هەیە لە شۆفێریکردنی ئۆتۆمبێل و ترسێکی کەش هەیە لە نادیارەکان وەکو مردنە. داهاتووی خۆتە یعنی شتانێکن کە دیار نین ئایا ئەمە ئاوا تەسنیف ئەکرێ؟ کاک سۆران سەیرکە لە ئەو مقابلانەشە کە بینیم و لە ئەم پرسیارەی جەنابیشتا با شتێک ڕوون بکەمەوە کە تێکەڵیەک هەیە لە بینی وشەی ترس وشەی شڵەژان و قەلەقی وشەی فۆبیا تێکەڵەیەکی زۆر زۆر وازە هەیە لە بینی ئەوانەیە ئەبێ تەوزیحی کەین ترس بریتییە لە ئەو حاڵەتە دەروونیە کە بۆت دروست ئەبێ بەرامبەر بە شتێک. کاتێکی کەمە خایەنێت شتەکە دیاریکراوە، وەختێکی کەم ئیمتیحانێکە، شێرێک بەرەو ڕووت دێت، یانی سیاقەتەکەی شتێک دوای ئەوە کە ئەو شتە نەما تۆش حاڵەتە دەروونیەکە نامێنێت. ئەویان ترس. پاش فەترەیەک ڕایت پارگلایدەرەکەیت. ئەمان پێوترێت ترس؟ ئەمە ترسە. بەڵێ. شتێک هەیە وجودی هەیە. قەلەقی بریتییە لە هەر ترس ئەو حاڵەتە دەروونیە بەڵام لە ئیحتیمال ئیحتیمال من لێرە بچمە دەر شێرێکی تیاابێ بەڵام ئیحتیمال لە شێرێکی تیا نەبێت ئیحتیمال من دەعم بکەم بەڵام ئیحتیمال لە دەعمیش نەکەم ئیحتیمال لە ئیمتیحان خراپ بم ئەو حاڵەتە زیاد لە حەدە دەروونیە بەردەوامەی کە بۆ دروستە بێ و بریتە لە قەلەقی زۆرە خایەنێت بەردەوام ئەمێنێتەوە لە زۆربەی زۆری شتەکانە لە یەک شتێکی دیاریکراو نییە. یەعنی ئەتوانین بڵێین ترس لە شتە نادیارەکان لە و ئیحتیمال ئیحتیمالەکان لە ئیحتیمال لە probability لە ئیحتیمال ترس لە ئیحتیمال بریتیە لە قەلەقی لە شڵەژان. فۆبیا چییە؟ ترسی زیاد لە حەدە لە شتێک. مشکێک ئەیەوێ تۆزێ لێی بترسی. ژنێک هەقە خۆی خۆیەتی تۆزێ لێی بترسێ. بەس زیاد لە حەد گەڕێک هەمووی پێ بزانێ ئەقیژێنێ ئەمە چیە مشکێک چۆتە ماڵەوە سیسرکێک قەترەیە خوێن کە لە خەستخانە مەسەلەن ئێمە ڕۆژانە ئەیبینین خەڵکێک هەیە کە ئەیبینێ یەکسەر ئەبورێتەوە مەسعەدێک هاوارەکە لە قاتی چەنەمین ئێمە ئەڵێ وەڵا بە قادرمەکان سەرکەوتم هەناسکە بڕگێ تا یەک سەعات نایەتەوە تایم بۆ زاتم نەبوو چمە ناو مەسعەدەکەوە یا فڕۆکە. ئەم ترسە زیاد لە حەدە irrational fear ی پێوترێ ئەم ترسە زیاد لە حەدە لە شتێک بۆ پێوتە فۆبیا لە ئینجا ئێمە قەلەقیەک یان فۆبیایەکی کۆمپلێکسیشمان هەیە. ئەو کەسانەی کە فۆبیایان هەیە لە کۆمەڵگا، فۆبیایەکی معقدە، ئەمە کۆمپلێکس فۆبیای پێوتێت کە فۆبیان هەیە لە کۆمەڵگا مقابلێکی تەلەڤزیۆنی ناکا یا ناڕات خوتبەیە بخوێنێتەوە یا وتارێ تەقدیم کا یان کۆڕێ سیمینارێ لە پۆلەکەی خۆیا تەقدیم ناکا ئەڵێ لەو کاتە هەموو عالەم سەیر مەکا ڕەخنەم لێ ئەگرێت دەمی وشکە بێت دڵی پەلەپەل لێ ئەیا گیانی ئەلەرزێت شتی لە بیر ئەچێتەوە سکی قۆڕە قۆڕەکە لەوانەیە میزی بێ لەو کاتە میزە چرکێ بێت ئەمە فۆبیای کۆمپلێکسی پێوترێت یعنی ترسی کۆمپلێکسی پێوترێت ئێمە ئەم شتانە با تەسنیف بکەین بخێنە شوێنی خۆی ترسەکە مەحمودە ترسەکە بەردەوامی ئەیا بە ژیان. و نۆرماڵیشە. ترسەکە نۆرمەڵە ئەبێ هەموو کەس هەیبێتە. هەر کەسێ نەیبێ ئەوە abnormal ە ئەوە غێر تەبیعیە. بەڵێ. ئەی ئەبێ قەلەقەکە؟ هەبێ هەبێ. قەلەقەکە نەخۆشییە. قەلەقی کەم کورتخایەن بۆ شتێکی دیاریکراو کە من هەمە ئەگەر گەشتە حەدێک تەئسیر لە ژیانی ڕۆژانەم بکا بە بۆنەی ئەو قەلەقە زیاد لە حەدەوە نەڕۆم بۆ ئیمتیحان، بە بۆنەی ئەو قەلەقە زیاد لە حەدەوە سیمینارەکە تەقدیم نەکەم، بە بۆنەی ئەو قەلەقە زیاد لە حەدەوە کۆڕەکە تەقدیم نەکەم، نەچمە ناو خەڵک، نەچمە بازاڕ، نەچمە سواری تەیارە، نەچمە سواری پاس، نەچمە شوێنی بەرز، نەچمە ناو مەسعەد، ئەمە قەلەقە و ئەمە پێویستی بە چارەسەر هەیە، پێویستی بە دکتۆری دەروونی هەیە. فۆبیاکەش بە هەمان شێوە ئەگەر تەئسیری لە ژیانی ڕۆژانە کەسەکە کرد لە حەیاتی دەرزی نایە لە خۆی قەت ناوێرێ خوێن ببینێت قەت ناوێرێ مەسەلەن ئیتر مشکێ جژێ بچێتە ئەو ناوە تەواو ئەو ماڵە هەیە چۆڵەکە. دکتۆر چەند جارێ دەستی ئەشوا چەند جارێ فۆبیای هەیە لە پاک و تەمیزی و ئەو ئەوانە. ئەو ئەوە حاڵەتێکی ترە ئەوە وەسواسی قەهری پێ ئەوترێت بەڵێ. OCD پێ ئەوترێت ئەو کەسەی کە فۆبیاشمان هەیە لە میکرۆب بەڵام ئەو کەسی کە زۆر شتەکان تکرار ئەکاتەوە و زۆر دووبارەی ئەکاتەوە ئەمە نەخۆشیەکی ترە یعنی بۆی جیاکاری بکەین ئێمە ترسمان هەیە قەلەقی و شڵەژانمان هەیە لە ناو قەلەقی و شڵەژانە فۆبیامان هەیە کە بەشێکە لە قەلەقی و شڵەژان ئێمە قەلەقی و شڵەژان نەخۆشیە گەورەکەیە anxiety پێ ئەوترێت لەژێر anxiety یا فۆبیامان هەیە فۆبیاکە specific ە شتێکی دیاریکراوە کەسەکە فۆبیای لێ هەیە یان فۆبیای کۆمەڵگای هەیە باشە فۆبیای هەیە لە کۆمەڵگا فۆبیای هەیە لە ناو خەڵک لە خەڵک لە دەرکەوتن بۆ خەڵک ئیتر کەسەکە زیاتر گۆشەگیر دەبێت بەڵێ بەڵێ جیاکردنەوەی ئەم بالضبط کەسەکە زیاتر گۆشەگیرە بێ بە بۆنەی ئەوەی کە ئەم فۆبیایی هەیە. تێکەڵی کەس ناکا، مقابەلەی ناکا، شەش ساڵ لە کولیە بووە سیمینارێکی تەقدیم نەکردووە، جوابی مامۆستای نایەوەتە، شتەکەشی زانیوە 100% جوابەکەشی زانیوە، بەڵام دەستی بەرز نەکردو جوابەکە بڵێ. لە تەحریریا لە ئیمتیحانی نووسینا زۆر زۆر زیرەکە، لە شەفەوی یەک کەلیمە ناڵێت. ئەمانە ڕۆژانە ئێمە هەستی ئەیهێنن، ئەو دایک و باوکانی کە وریان ئاوا مناڵەکانیان ئەهێنن یا ئەو تەلەبانەی کە خۆیان ئەزان حاڵەتەکەی خۆیان دێن بۆ لامان و حاڵەتەکەمان بۆ وەسفەکەن یعنی با جیاکاری بکەین لە بینی ئەمانە کە توانیمان جیاکاریەکە بکەین زۆر بە ئاسانیش ئەتوانین تەسنیفی بکەین کەواتە ترسەکە حاڵەتێکی مححمودە حاڵەتێکی باشە پێویستە هەم من هەم بێت تۆ هەو بێت یەکێکی تر هەی بێت بۆ ئەوەی بەردەوامی بین بە ژیان زۆر باشە کاک ڕێبین باس لەو ترسە ئەکەین نازانم جەنابت قەت ترست هەبووە پێشەوەی کە دەست بکەی بەو یاریە؟ بەڵێ هەموو شتێک لە سەرەتا وەک وتمان ترسی هەیە منیش ترسم هەبووە بەڵام بە پێی ممارەسە و بەردەوامی لەسەر ئیشەکە ئەو ترسە وردە وردە کەمە بێتەوە بەڵام نسبەتێکی کەم هەر ئەبێ بمێنێتەوە چونکە ئەگەر ترسە نەمێنێتەوە بۆی هەیە ژیان لەدەست بەی بگەیتە بە ڕادەیەک سەرکێشی بە ڕادەیەک زۆر بکەیت کە ئیتر ژیانە لەدەست بیت و لە ژیانا نەمێنێت. باشە یەکەم جار چۆن لەو ترسە نەجاتت بوو یانی چۆن ئەوە گرنگە؟ یەکەم جار یەکەم فڕین کە کردم فڕینی سەر گرد بوو ئیحساسێکی زۆر خۆش بوو یانی هەستم بوو ئازادیا کرد لە ئاسمانە بەڵام لەگەڵەوەشا سێری خوارەوە مەکەرەوە بەرزیەکەم هەیە باشە ئەگەر من بکەوم هەموو ئینسانێک لە بیدایەتا و ئەگەرە بۆ خۆی دانێ باشە ئەگەر بکەوم بەڵام ئەگەر دیقەت بیت لە ژێر ئەگەرە بۆ خۆت دانانی نانا لەخوا بەزیاد نەماوە مومارەسە هەموو بە پێی بەردەوامی ئیشەکە تۆ وات لێ دیتر قەناعەتە بە ئیشەکەی خۆتێ باوەڕ بوون بە خۆت یانی فێری وابی کە باوەڕە بە خۆ هەبێ ئیشەکە خۆی خەونی هەموو ئینسانێکیشە بفڕێت یانی. بەڵێ ئێمە ئەو حاڵەتە ڕۆژانە هەمانە کە خەڵکێکی زۆر سەردانیمانەکەن وەکو گەشتیاری سەردانمانەکەن بۆ فڕین بەڵام یەکەم قسەی کە ئەیکە یاڵێ فۆبیام هەیە یاڵێ ترسێکی زۆرم لە دڵایە یەت هەنێ جار حاڵەتمان هەبووە کەسەکە لەرشی لەرزیوە پێم وتووە ئەمە نۆرماڵە هەموو ئینسانە بێم ترسەی هەبێ بەڵام نەک بەو ڕادەی کە ژیانە کۆنتترۆڵ کە نەتوانی هیچ شتێک بنێ هەنگاو بنێ بۆ هیچ شتێک بۆیە پێویستە هەموو کەسێک ئەوانەی کە ترسیان لە دڵا هەیە یعنی ئەو ئەگەرە دانەنێ لە هزار کەسە یەک کەس بۆ نمونە تووشی و حاڵەتایە تو خۆ بکەی بەو کەسەی کە تووشی و حاڵەتابی بۆ ئەبێ تۆ بیت بۆ ئەبێ تو ئەو کەسە بیت کە لەو هەزار ئەوە کەسە قەلەقێکەیە کە دکتۆر باسی کرد. بزەبت. باشە قەت بووە خوانەخواستە کەوتبێتی خاچێک دەستێک شت عەزێتە گەیشتبێ مەسەلەن؟ کاک سۆران ئێمە لە ڕیازەیە لە سیاقەتە لە ژیانی ڕۆژانەیە قاچ هەڵکەوتن هەیە لە سیاقەتە حادیسە هەیە لە ڕیازەیە شکست هەیە لە هەموو یعنی ژیانی ڕۆتینی هەموومان شکست هەیە ئەمە شتێکی نۆرماڵە تۆ کە ڕاضیەکەکەیت یان سیاقەتەکەی بێ ئامادەی ئەوە تیاابێ باشە بەرکەوتنێک یان تووشی حادیسێک بیان تووشی شتێک بی بەڵام ئەمە نابێت بێتە هۆکاری وەستانت لەو ڕێگای کە پێیاڕۆیت. باشە لە فڕۆکە لە کاتی بەرزبوونەوەی فڕۆکە و لە کاتی دابەزاندنی فڕۆکە تۆزێ ئەوە خەتەرە لە ئەوەی ئێوە وەرزشەکەی ئێوە وانە؟ وەرزشەکەی ئێمەش ئەو حاڵەتەمان هەیە بە تایبەتی کاتێک کە گەرمی زۆر بێ با بڵێن گەرمی ئەرز زۆر بێ و thermal هەبێ جۆرە گەرمیەکە کە لە ئەرزەوە بەرزە بێتەوە و تۆ بەرزیە توانی پێوەرگری تووشی حاڵەتی لێفتی ئەکات کە بەرزیت وەرەگریت لە دەرەوەی ئەو گەرمی ئەرز کە تۆ ئەچیتە ناوی تووشی سینکەکە لەم بەرزبوونەوەیان تۆ هەستەکەی لێدانی دڵە سەری ئابێ سوڕی خوێن سورعەترە بێ بەڵام لە کاتی دابەزینەوەکەیا هەست بە دڵخاوی ئەکەیت جا بۆیە ئەمە لە کاتێک ئەگەر کەسەکە یەکەم جاری بێ ئەم حاڵەتەی ئەبێت بەڵام ئەوە لە ئۆتۆمبیلی شاکە لە شوێنێکی ئاوا دوای بەرزەویتەوە حاڵەتێک لێ بەسەر بالضبط بالضبط ئەم شتانە هەیە ئیتر چیتر هەبوو لە خزمەتەوە زۆر گرنگ بوو لام چۆن بۆ نمونە چۆن ئەوەی کە ئەو کەسێک یەت بوو لای فۆبیای هەیە لە بەرزی چۆن وای لێ ئەکەی کە بەسەر ئەو فۆبیایە زاڵ بێت و بتوانێت بفڕێت؟ ئێمە حاڵەتی ئەومان هەبوو وەکو باسم کرد هاتووە زۆر ترساوە بەڵام کە قسەم بۆ کردو تێم گەیانەوە ئەمە پێویستە هەموو کەسێ بترسێ بەڵام کە تاقیت کردەوە ئەم ترسە زۆرەی کە لە دڵتایان نامێنێ بۆ تەجروبەیەکە تۆ وەری ئەگریت تێگەی لەو حاڵەتەی کە تۆ بۆ نمونە لە تەلەفونێکە کە سەیری شتێکەکەیت تۆ لە چوارچێوەکا سەیرەکەیت ئەگەرەکان وەرەگریت بەڵام کە ئەچیتە واقعی شتەکەوە ئەمە شتێکی ترە یانی ژیانێکی واقع تۆ لە واقعەکەیا ژیت ئەو کاتە وردە وردە دڵنیابوون لە خۆت یعنی ها چۆڵە سیقە بوون بە خۆت دروست ئەبێ لە دڵتا کە من لە حاڵەتەکەیان بەڵام هیچ کێشەیەکم نییە دانیشتوم لەسەر کورسیەکەم بۆ نمونە پەڕەشوتێکی احتیاتم پێیە کەسێکم لەگەڵایە کاپتنێک کە کۆنتترۆلی پەڕەشوتەکەکە. ترسەکە وردە وردە و کەسە لە دڵیان نامێنێ ئەو حاڵەتەمانە بۆ ترساوە لە دوای فڕینەکە خۆی بەردەوام ئێستا سەردانمانەکە و حەز بە فڕینەکە گەیشتەوە حاڵەتێک کە ئێستا داوای ئاکرۆباتیکەکە یعنی مانۆڕ و تەقلەلیان و مجازەفەکردن یعنی تر چێژە بینێ لەوە. بەڵێ بالضبط. وەڵاهی من تا ئێستا تەسەور ناکەم بوێرم تۆزێ ئازایەتی وێ وانە دکتۆر؟ بە تەئکید خۆی من حەزەکەم شتێک ئیزافەکەم لێرە نەترسان جیاوازە و لەوەی کە کەسەکان حاڵەتی تەهوریان هەبێت تەهور ئەوەیە کە تۆ بەبێ ئەوەی ئیحتیات وەرگری، بەبێ ئەوەی کاتێک کە سیاقەت ئەکەی بە سەریعی لە جادەیەکی قەرباڵخا سیاقەت بکەی ئەوە تەهوری پێ ئەوترێت، یان کاتێک کە ئەو یاری ئەوەی ئێوە ئەکەیت نەیت حساب بۆ پەتەکان بکەی بزانی پەتەکان هینی تیانە قرتاوی تیانە مەزبوتن ڕێک و پێکن پێویستی بەچی هەیە ئەوانە ئەمە جیاوازە ئەمە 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 ئەگەر ئەوە حساباتانە نەکەی ئەوە تەهور ئەکەیتە سیاقەت بکەی لە شوێنێکی قەرەباڵخا بە سورعەتێکی زۆر ئەمە تەهور ئەکەیتە تەهور نەخۆشی دەروونیە تەهور نەخۆشی دەروونیە احتیاط وەرگتن نەگاتە ئەو حدەی کە پ جار تۆ پەتەکە تاکیید کەیتەوە بەڵام لە عینەن کاتیشە ئەبێت چەند جارێک پەتەکە تاکیید کەیتەوە ئەوە دکتۆر لە گەنجەکان زۆر ئەوە ئەکەن مەسەلەن پێیان ئازایەتیە ئەو تەهورە ئازایەتی نییە جیاوازی بکەین لە بینی ئازا ئەبێ جیاوازی بکەین لە بینی تەهور و ئازایەتیە ئەمە نقطەیەک نقطەیەکی تر بۆ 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 زاڵبوون بەسەر ئەو ترسەی کە ئەو ترسە زیاد لە حەدەی کە ئەو کەسانە هەیانە یەک تۆ کە مجازەفە مەکە کە هات و مجازەفەت کرد بەوەی کە ئەو یاریە ئەکەیتە ئەبێ احتیاتی ئەوە دانێیت و ئەو بیرکردنەوەت لە مێشکی خۆتا هەبێت کە ڕێبین ئەتوانێ ئەم یاریە بکات کەواتە منیش ئەتوانم ئەم یاریە بکەم ئەم ئەم ئیشە بکەم ئەم paraglide ە بکەم مادەم کەسێکی کە ئەتوانێ مادەم چەند کەسێکی کە ئەتوانێ منیش ئەتوانم ئەمە بکەم ئەگەر لە خۆم ڕانابینم هەر لە بیدایەتەوە با ئەو مجازەفەیە نەکەم خەڵکانێک هەیە زۆر ئاسایی سەیری فیلمی ترسناکەکات زۆر زۆر ئیعتیادیە بەلایەوە زۆر زۆر ئاساییە بەلا بەڵام خەڵکانێک هەیە زیاد لە حەد ئەترسێت با سەیری نەکات با ئەم مجازەفەیە نەکات کە تۆ هاتوو ئەو مجازەفەیەت کرد ئەبێ ئامادە بی بە ئەوە خەڵکانێک هەیە مرتاحە بەوەی کە ئەم هۆرمۆنی نۆر ئەدرینالینەی search بکات بڕژێ زیاد لە حەد ئیش بکا دڵ پەلەپەلی پێ بکەوێ حەز بەوە ئەکا حەز بەو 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 adventure بەو مجازەفەیە ئەکاتە بەڵام کاتێک کە گەشتە حەدی ئەوەی کە بوو بە نەخۆشی، ئەمانیش نابێت تەشجیعی ئەو کەسانە بکەن کە ئەو حاڵەتەی هەبێتەوە کە بزانن کە کەسێکە دڵی تەواو نییە، کەسێکە نەخێر باری دەروونی تەواو نییە، کەسێکە مەسەلەن بۆ نموونە فۆبیایەکی زیاد لە حەدی هەیە لەوانەیە ببورێتەوە بە دەستیانەوە و گیر بخۆن بە دەستیەوە. دوایە لەوانەیە خەڵکیش هەبووبێ بەو شێوە بووبێتەوە هاتبێتە لای ئێمەش. لەبەرئەوە ئەبێ ئەبێ ئیحتیاتی ئەو شتانە هەمووی بکرێتە. یانی هەموو کەس نا سەرکەوە هیچ ترسێکی لێوە دکتۆر پرسیارێ لەوە باسی فیلمی ترسناک کرد horror ئەمێ بزانمەوە لە دەرەوەی بڵین لە دەرەوەی بابەتەکەمان لەسەر ترسە ئەڵێم ئینسان کە تەماشای فیلمێکەکە لەو فیلمە ترسناکانە دەڵێن مێشکی ئینسان لەگەڵ ڕاستی و خەیاڵ یاخود واقع و ناواقعیە نازانێ کامەیە بۆیە تۆ سەیری فیلمێکی ترسناکەی ترسیت سەیری فیلمێکی کۆمیدیەکەی پێیەکەنیت یعنی ئەوە چۆن ئەگەر بۆمان شیکەیتەوە؟ بەڵێ بڕێک لە ئەو حاڵەتە چۆن کاک ڕێبین کە لە بیدایەتەوە ئەو یاریی کردو ئەویش عینەن شت ترسێکی هەبووە بەس بە مروری زەمن بە چەند بارەکردنەوەی حاڵەتەکە زۆر زۆر تەبیعی بووە لە لای ئەو کەسێکی کە سەیری فلیمی ترسناک یا سەیری فلیمی کۆمیدیەکە پاش مەرحەلەیەک تەبعی ئەبێتەوە لەلای ئەوەنە سەیرێکا و دووبارەیەکات و سەیرێکا و دووبارەیەکات و خطوەی داهاتووی next step ی دایمە لەبەرە تێگەی زۆر زۆر تەبیعیە ئەو کەسەی کە نوکتەیەک ئەبیسێت لە بیدایەت و یەکەم جاری نوکتەیەکی کۆمیدی خۆش ئەبیسێت زۆر زیاد لە حەد پێ پێئەکەنێ پاش فەترەیەک وای لێ دێ هەر نەفسی نوکتە ئەبیسێت و ئیعتیادیە بێ بەلایەوە ترسن فلیمی ترسناکیش بە هەمان شێوە عەینەن شتە بەس ئایا بۆ کە تۆ بۆ یەکەم جار کە فلیمێک ئەبینی چکە تۆ وەکو چۆنڵی تەقەمۆسی شخصیەتی ناو فلیمەکەت بەعزێ جار تەقەمۆسی یەکێکیان دوانیان سیانیان ئەەکەی یان. یعنی خۆ دەکەی بەو کارەکتەرە. بالضبط کەم جار تەقەموسی موخریجەکە ئەکەیت ناتوانانی تەقەموسی موخریجەکە بکەیت چونکە گەر تەقەموسی موخریجەکە و فلیمەکە بە فلیمی نامێنێتەوە بە عینن شێوە ئەو کەسی کە سەیری فلیمێکی کۆمیدیا فلیمێکی ترسناک ئەکاتە تەقەموسی یەکێک لە کارەکتەرەکان ئەکات بۆیە سەیرەکەیت زیاد لە حەد ئەترسێت یان تەقەموسی یەکێکە کە لە ناو فلیمەکایە زیاد لە حەد دەترسێت بۆ بەڵام هەر نەفسی فلیم دوو جار سێ جار بیبینێتەوە زۆر ئاساییە بێ تۆ بەلایە وەکو ئەو کەسی کە ئەو یاری paraglider ە ئەکات دوای فترەیەک وای لێ دێت تەبیعیە بێتەوە لە زۆر باش کاک ڕێبین ئەو یاری کە جەنابت دەکەی دوایی من هەندێک جار ڤیدیۆ ئەبینم لە هەندێک کەس هەن یعنی ئەوە ناکەن شتێکی خەتەرترە ئەیکەن کە پەڕەشوتیان بە پشتەوەیە بەڵام لە شوێنێکی بەرز خۆیان فرێن جۆرە جلێکیان لەبەرایە وەکو باڵی هەیە و لە قاتیشیان ئاوا وەکو وەکو تەیرە لەناو کوردەواری زۆر نزیکە بنەوە لە سەر زەوی زۆر ترسناک دیارە ئەوە. ئەم جۆری یاری زۆرمان هەیە لە بابەتی فڕینە لە بابەتی فڕینە ئەو جۆرەی کە بەڕێزێ باسێکی ئەوە wingsuit ی پێڵێن wingsuit ی تر ئەوە ئەبێ پێشوەختە دەورەی skydiving ی کردوێ دواتر ئەچێتە سەر ئەو مەرحەلەیە skydiving ئەوەیە کە لە ئاسمانەوە لە تەیارەوە خۆیان هەڵیارەوە خۆت فێری تەوازن ئەکرێن دواتر کە ئەوە تەواو professional بوو تیا ئەنجا توانێت بچێتە سەر حاڵەتی wingsuit. یەکەم حاڵەت ئەوەی ئێوەیە کە دەست پێەکەی بڵێین لە گردەوە کەوتۆتە سەر ویستی کەسەکە سە بۆ نمونە تۆ ئەتەوێت skydiving فێربی لە دوای skydiving ئەتەوێت wingsuit فێربی یعنی ئیجباریە گەر بتێ wingsuit فێربی بێ skydiving کەی ئەنجا wingsuit یعنی wingsuit بەڵێ جلی باڵدار بەڵێ بەڵێ بالضبط ئەگەر بتەوێ wingsuit ەکە بکەی ئیلا بێ skydive بکەی ئەنجا ئەمە بکەی بەڵام ئەمەی ئێمە جیاوازە paraglider ڕاستەوخۆ دەورەی paraglider ەکەیت و کێشەی نییە بەڵام مەرحەلاتی هەیە کلاسی هەیە. ئەی باڵۆن ئەوە لەوانەیە من بوێرم سوار بم بە باڵۆنەوە سەبەتەیەکی پێوەیە و. بزەبت باڵۆن زیاتر خۆی کەپەدۆکیا لە تورکیا شارێک هەیە تایبەتە بە باڵۆن بۆ کەش و هەوای ئەوێ شێدارە کەشوهەوایان دایم ڕەشەبایان کەمە، بەڵام لای ئێمە تۆزە ڕەشەبامان زۆرە. بەتایبەت لە سلێمانی. بەتایبەت لە سلێمانی چونکە هەوای گەرمی و ساردی زۆرمان هەیە. خۆی قانونی باڵۆن ئەڵێ لە سفرەوە تا حەوت کیلۆمەتر هەوا فڕینی پێکرێ. بەڵام ئێمە عادەتەن دیقەت بە لە سلێمانیا بەردەوام هەوا هەیە. یعنی کەم کەمەکەمان هەنێ جار کەم کاتمان هەبووە سفر کیلۆمەتر بووبێ هەوا بەردەوام لە دە کیلۆمەتر بەرەو سەرەوە بووە. بۆیە پێویستی بە هەوایەکی فێنک و قورسە بۆی کە ئەو چونکە کۆنترۆڵی ئەو وەکو با بڵێن paraglider نییە paraglider سرعەتر جواب باشە کاک ڕێبین ئێستا تۆ ئەوێریت ئەو هینە بکەیت جلە باڵدارەکە wingsuit هەمووی کاک سۆران پێویستە هەر شتێک کە ئەتەوێت بیکەیت پێشتر پێویستی بە ممارەسە و تەمرین هەیە دواتر بچیتە سەر حاڵەتەکە من ئێستا لە خۆم ڕابینم بەشداری بکەم حەزیشەکەم بەڵام تا ئێستا ئەمە ئەو شتەمان نییە لە لای خۆمان ئەو شتە نییە بەڵام حەزم کرد یە قسەیە بکەم لەسەر قسەی دکتۆر کە چێکردنەوەی باڵ زۆر زۆر زەرورە ئەگەر ترس نەبێ بۆ نمونە من وەکو خودی خۆم کە فڕینەکەم ڕۆژانە بووە بە ئیشێکی ڕۆتینی ژیانم بە حکمی ئەوی کە گەشتیار و شت ڕووم تێکا و بە حکمی کە خۆشم بۆ متعەی خۆم کە هەموو ڕۆژێک فڕینەکەم جاری وایە ڕۆژی وایە حەوت فڕینەکەم شەش فڕینەکەم شەش جارە چمەوە سەر شاخ فڕینەکەم من هەر شەش جارەکە چێکی باڵەکامەکەم جا فڕینەکەم کەواتە ئەمە ترسێکە وا لە منەکە ئەم پەڕەشوتە چێکەمەوە ئەنجا فڕینەکە بکەم بۆیە ترسیش پێویستە ئەوە بۆیە عفوم کە مۆزوعەکە مێنایەوە دواوە مۆزوعەکەمان خۆی ئەوەیە خۆی ئەوەیە بەڵام مەرحلەیاتمەوە دواوە لەگەڵینەکە هەر بۆیە حەزم کرد بەر چاوڕنێک بم ئەو مەرحلەی wingsuit ەش کە چوینەوە سەری باسی ئەومان کرد گەر کەسێک بێ حەزکات هەستەکەم زۆر ترسناکە ئەو طبعا سرعەتێکی زۆری هەیە باشە و ئەو کەسانەشی کە ئەواکەن زیاتر یعنی متعیان تەواو لە فڕین وەرگرتووە ئێستا متعی تەواوی نەما بۆیان بۆیە وەکو هەوڵی سەرکێش کە دکتۆر دانیال باسی کرد کە ئیتر وەکو نوکتە جارێ بیبیستی ئیتر ئەو متعی نامێنێ وەکو ئیتر هەوڵی سەرکێشی زیاتر ئەیا بۆی کە متعە وەرگرێت یعنی ئەمە مدمین بوونە پێوەی کە مدمین بووە کەسە پێوەی جا ئەمە عاقیبەتی هەندێ جار باش نییە. ها، باش نییە وانییە؟ خۆ ئیدمان خراپە دکتۆر. بە تاکید بەعزێ کەس هەیە هەر حەز لە سەرکێشی ئەکات یانی تر حەزەکات هەموو شتێک کە سەرکێشی تیا بێ تاقی بکاتەوە و ئەپرسێ ئەگەڕێ بە دوای ئەوە لە سەرکێشی لە چیا هەیە هەر نەبوو نەبوو مەسەلەن بۆ نمونە چۆن ئەڵێ. کابرایەک کە مدمین بێ لەسەر قومار هەر نەبوو نەبوو شێر و خەتەکە ئەوش کە هەر نەبوو نەبوو مەسەن ئەڕوا سواری سیارێکە بەسەر شاخەکە لێ ئەخڕێت مەسەن سیاقەتەکە مەسەن ئەوە ئەوەکەوەکە تا ئاخیری بەس گرنگە بزانین هۆکاری پەیابوونی قەلەقی چییە؟ ئەنی ئەو کەسێک هەیە زیاد لەوانەیە خۆی کاک ڕێبین کەسانی بینی بێ کە هاتوون بۆ لای بۆ پارەگلایدەر هەر یەکەم جاریان بووە هەنێکیان کەمتر ترساون کەمتر قەلق بوون هەنێکیان زیاد لە حد ترساون هەنێکیان ترسەکەیان گەشتۆتە ڕادەیەک کە ئەو نییە ئیتر نیان کردو ئیشەکەیان نەکردووە یا گەشتۆتە ئەوە. پیابوونی قەلەقی کە نسبەتێکی زۆر زۆر هەیە خەڵکێکی زۆر زۆر هەیە کە قەلەقن لە کۆمەڵگایە یانی گاتە لە سادەی خەڵک کەمتر زیاتر لە بەپی حاڵەتەکانە کە ئەمە ئەگەرە تۆ بۆ چەند هۆکارێک یەکێک لە هۆکارەکان یەکێک لە هۆکارەکان هۆکاری پەروەردەیە یەکێک پەروەردە و خێزان یەکێک لە هۆکارەکان بریتە لە هۆکاری گۆڕانکاری کیمیایی لە مادەی کەسەکەیە لە جسمی کەسەکەیە بەعزێک گەیەنەری دەماری زۆرە، بەعزێک گەیەنەری دەماری کەمە، بەعزێ هۆرمۆنی زۆرە، بەعزێ هۆرمۆنی کەمە. دکتۆر هەندێک دەڵێن ئەمە جیناتە جین یعنی جینات زۆر کاریگەریە لەسەرەوە بە تاکید بەس زۆر زۆریش لە دەروون ناسەکان دەڵێن لە خێزانەوە لە مناڵیەوە وەکو update ی update ی ئەو مناڵە ئەکرێ کە بترسێ لە زۆر شت ئەوە نەکەیت وا نەکەیت ئەکەوی نازانم چی ئیتر کە گەورە ئەبی ئەم شتە هەر لەگەڵتا ئەمێنێت. بە تاکید یانی تۆ مناڵ یەکەم جیهانی دەرەوەی مناڵ بریتە لە خێزانەکەی کاتێک لە بەردەستی دایکێکا گەورە بێ ئەم دایکە زیاد لە حەد ئەترسێ لە تاریکی یا لە مشک یا لە مار یا لە مارمێلکە یا لە شتێک ئەی تۆ چاوەڕێی چی ئەکەی ئەم مناڵە کە گەورە بوویەتە ناو کۆمەڵگا ئەویش ئیلا قەلەقیەکی هەیە ئایا هەر لەوەی دایکێتی لە مارمێلکەکە ئیحتیمالە بەس لەوانەیە نەوعێکی تریشی هەبێ لە قەلەقی نەوع جۆرێکی تری هەبێ لە قەلەقی لەبەر ئەوە یەکەم یەکەم شت بریتە لە ئەو پەروەردەیە وەری ئەگرێت ئەو پەروەردەی ناو خێزانە وەری ئەگرێت ئەندامانی خێزانەکەی برایەکی خوشکێکی ئەوان فۆبیان هەیە یا قەلەقن یان شتێکیان هەیە لەو بابەتە یان بەردەستی دایکێکا گەورە ئەبێ دایکەکە نەکەی نەخۆی نەبەی نەخەی نەکەی ئەمە گەرمە ئەوە ساردە ئەوە وایە ئەوە ئەوە پۆلیسەکە هاو دزەکە هاو نازانم کێ هاو ئیتر وای لێ دێ ئەم مناڵە زیاد لە حەد قەلەقە بێت لە هەموو شتێک قەلەقە بێت. دکتۆر زەمانی ئێمە تەمەنی ئێمە کۆمەڵە شتی تر هەبوو پێیان ئەترسانین شەولەبان شەولەبان و شەولەبان چوزانم کۆمەڵە شتی تر بوو هەر شەولەبان ڕۆحمان هەبوو چوو ئێمە مان زانین شەولەبان ئەبێ چی بێ دوای کە گەورە بووین سەیرەکەین باگردێن شەولەبان بوو چی بوو باگردێن بوو هیچ نەبوو. بەڵێ بەڵێ. ئا بەڵام مهمە ئێمە ئەو ئەو جیلەی ئەو کاتە هەمووی ئەترسا لە ئەو شتە و بۆیە قەلەقی لە نیسبەتی زۆری کوردە ئێسا کورد ئەگەر سەیری بکەی نیسبەتێکی زۆری قەلەقی تیایە نیسبەتێکی زۆر زۆرمان قەلەقیمان هەیە نیسبەتێکی زۆر زۆرمان بە بەسیترین شت ڕائەچڵەکین چین بە ئەسمانە بۆ بۆ ئەم حاڵەتەمان توش بووە بڕێکی علاقی بە پەروەردەی زمانی مناڵێتیمانەوە هەیە بتەوێت و نەتەوێت ئەو پەروەردەیە کە بەعزێ ئیجابیاتی تیا بووە بەڵام سەلبیاتیشی بڕێک هەبووە لە ڕووی ئەوەی کە کاریگەری هەبووە لەسەر دەرونی تاکە بە تاکەمان کاریگەریەکی بەنەوەێک هەبووە کە تەسەوری ناکەیت. دوای دواجاریش ترس میمۆریە ینی کە تۆ لە ئاگر ترساوی جارێ دەستت سوتاوە کە بیرتەکەوێتەوە دکتۆر جەنابت باشتر لەم نەزانی بیرتەکەوێتەوە ئەوە گەر دەستی لێبەی ئەسووتەی وانە یعنی هەندێک شتی ژێ لەوانەیە لە مناڵیەوەی تر ئاوا هەر کۆ ببێتەوە لە سەرمان بۆیە ئێستا لە زۆر شت قەلەقین لە زۆر شتە ترسین. بە تاکید بە تاکید و نسبەتی نسبەتی زۆری قەلەقی لە پیاوە بێ یا لە ژنا بێت نسبەتێکی زۆر زۆری قەلەقی بریتە لە قەلەقی گشتگیر ئەو قەلەقی کە تۆ لە هەموو شتێک قەلەقیت ئەمەش هەر نەخۆشییەکە کە وای لە داهاتوو لە داهاتوو دائیمەن ئەوە نییە دائیمەن من بە نەخۆشەکانم ئەڵێم زۆر بیرکردنەوە لە ڕابردوو و خەفەت خواردن بۆ ڕابردوو خەمۆکی دروستەکات ترسان لە داهاتوو قەلەقی دروستەکات. زۆر ڕاست. کاک ڕێبین چی لەو یاریانی تر هەیە کە جەنابت خەریکیت ئەو شتێک تیا بێ کە بڵێین وابەستە بێ بە ترسەوە هەستەکەم لە سلێمانی ئەو یاریە ئەوەی ئێوە لە هەمووی ترسناکترە و. ئەوەش ئەبینم کە بە لەسەر جسرێک لەسەر پردێک قاچیانە بەستنەوە بە پەتێک و خۆیان هێڵن ئەوەش زۆر ترسناک ئەوەش ترسناکە بەس تا ئێستا وابزانم لای خۆمان ئەو شتە نییە نییە تا ئێستا لای خۆمان نییە بەڵام لە ئێران و لە تورکیا و لەو شوێنانە هەیە و یاریەکانی تر کە هەبێ لە لای خۆمان تۆزێک کاوە ترسی تیاابێ یەک کەسمان هەیە کاک نەوزاد ئەویش ئیشی hang glider ەکە ئەو شێوازەی کە وەکو کۆلارەیە سێگۆشەکان ئەوەی کە بەم جۆرە کۆنترۆڵ ئەکرێت و وەکو پاڵکەوتن بە دەما پاڵکەوتی بە کۆنترۆڵکردنەکەی ئەو جۆرە هەیە یەک بەڕێزێکمانە کاک نەوزاد ئەویش ئیشی ئەوە ئەکات paraglider هەیە باڵۆن هەیە ئەم سێ شتە هەیە لە لای ئێمە کە بابەتی بەرزی بن کە بابەتی بەرزی بن خەڵک بێ لەگەڵ ئێمە تاقی کاتەوە بەڵام لە وڵاتانی تر جۆری تر زۆر زۆرە بۆ نمونە یەکێک لەوانەی کە باسمان کرد wingsuit هەیە skydive هەر لای خۆشمان هەیە بەڵام بەکار نایە بە حکومەوەی کە کەرەستەی تەواومان نییە بۆ ئیشە و تا ئێستا بەرەو پێش نەچۆ و یارمەتی دەریان نەبوو بۆ شتی کە بچێتە ناو خەڵکەوە بەڵام پەڕەسێڵیشمان هەیە هەر جۆرێکەویش کە بە بەلەمەکە ڕاکێشرێ لەس بەسەر ئاوە بەڵێ ئەو جۆرەشمانەیە و پەڕەسێڵی پێوەترێ. ئەوە لە لای بەحر و ئەوانە زۆر ئەکرێ. زیاترەوە ئەو کەسانەی کە زۆر حەز بە بەرزی زۆر ناکەن و ئەیانەوێ بەس تەنها تێبگەن لە بەرزی و بەڵام پشت بە ئاوە بەستن. بەڵێ ئینجا ئەڵێ دڵ تەئمینیە بۆ خۆی دروست هەندێ لە تەیر و تیور هەیە زۆر نافڕێ هەندێکیان وەکو ئێوە هەڵۆ ئیتر زۆر ئەفڕێ هاتە لای. بالضبط. ئیتر ئەو جۆرانە هەیە وەکو جۆری تر skydive ەکە وەکو باسمان کرا لەوانە هەیە. ئەوەی کە بزانم شت زۆرە بەڵام باشە ئێستا ئەو ئەو ئەدریناڵینەی کە دکتۆریش باسی کرد ینی ئەو کیکەی کە ئەداتێ بە کوردی ینی بڵین ئەو خۆشیەی بەڵداتێ وەکو جارانە ئێستا جەنابەت وەکو بزنسێکیش ئەیکەیت و زۆریش فڕیوی وەکو بۆ دڵی ئەو خۆشی و چێژەی هەر وەکو جارانە یا فەرقی کردووە کەم بۆتەوە لای تۆ؟ کاک سۆران لە بیدایەتا کە فڕینەکانەکەی شتەکان بۆ تۆ تازەیە بەڵام وەکو باسمان کرد کە بەردەوام بووی لەسەری شتەکان ڕۆتینێ بێتەوە هەوڵی چی ئەیت هەوڵی شتی زیاتر ئەیت بۆ نمونە محاولی ئاکرۆباتیکەکەی بۆی کە متعە وەرگری چێژ وەرگتن لە هەمان کاتە ئێمە بەدەر لە متعە وەرگتن بتوڵاتمان هەیە بتوڵاتمان هەیە بۆ نمونە بۆ acro بۆ مەسافە بڕین، بۆ بەرزی زۆر، بۆ پێکانی point. ئەمانە هەمووی بتوڵاتە. پێکانی point ئەوەیە کە لە کوێ ئەنیشیتەوە بڵێین. بالضبط لە کوێ بتوانی لە نوقتە بیت لە سفرەوە بۆت حساب. لە هەندێک فیلما هەیە ئەچنە ئەوەی ناو بینا و ئەچنە ناو ئۆتۆمبێلەکەوە ئۆتۆمبێلەکە ئەڕوا و شتی وا ئەکرێ. ئەو شتانە دەگمەنە. یانی ئەوە بە چەند جارێک فیلمەوە. ئیتر ئاکرۆباتیکەکە ئەوەیە ئیتر کە هەر کەسە و هەر یاریزانێک و عەرزی خۆی ئەکات، بەڵام لەگەڵ ئەوەشا کە عەرزی خۆی ئەکات و بۆ بتوڵەیەکە و بۆ دیاری کردنە کەسە باشەکانە لەگەڵ ئەوەشا بۆ متعەی خۆیەتی چونکە یعنی فڕین لەلای ئەو شتێکی ئاساییە سە پێویستی بەوەیە کە فشاری G لە لە جەستەیا هەبێ فشاری G ئەکرۆپاتیکەکەی لەخوا بەزیابێ ئەکرۆباتیکەکەم بەڵام لە ئێستا حەز بە شتی زیاتر دەکەم ساڵی پار بەرزیم وەرگرت تا 5200 مەترێک بەرز بوومەوە 5300 هەر بە گەرمی هەوا. بە گەرمی هەوا بەڵێ. بەڵام ئەم. یانی لە شاری گۆیژەوە دەفڕیت. بەڵێ لە شاخی گۆیژەوە. دەچیتە شوێنێکەوە کە هەوا گەرمە و هەوا گەرمەکە ئەچێتە ئاسمان تۆ خۆت دەیتە دەست ئەو هەوایە. نا خۆت نایەیتە دەستەوە ئەویش تەکنیکی خۆی هەیە شێوازی مانەوە تیایە کە چۆن بتوانیت بەردەوام کۆنترۆڵ کەیت تووشی تێکچوونی نەکات چونکە ئەو گەرمیە هەنێ جار تووشی تێکچوونی پەڕەشووتەکە دەکا یانی باڵەکە تێگەیان. ئەی چۆن ئەزانی ئەوە گەرمە یانی هەستی پێکەی هەواکە بەرز دەکاتەوە؟ خۆی لەگەڵ ڕاهاتن تێئەگەی لەوەی کە چ حاڵەت لە چ کاتێکا تۆ لە ناو حاڵەتایت بەڵام ئێمە بەردەوام جیازێکی ڤایرۆمەتر واتە هەم بەرزی پێوە هەم پلەی سەرما و هەم کاتژمێرە و هەم پێمانەڵێت چەندێک بەرزین و لە چەندێک بەرزمانەکاتەوە لە ماوەی یەک سانیە هەموو ئەم جیازانەمان پێ سەوتێک دەرەکات و لە هەمان کاتە بە نووسینیش پێتەیات کە تۆ چەندێک بەرزەبیت و حالێن لەناو ئەو گەرمیایت جیاز بەکارێنین بەڵام لەگەڵەوە شاگەر جیازیش نەبێت چکە من چۆنڵی بەردەوام ممارەسەم هەیە لەسەری ئەگەرم جیازش نەبێتوانم بەڵام ئەو کاتە بۆم دیاری نییە ئایا چەند مەتر بەرزە بۆیە بەردەوام پێویستە ئەو جیازەوە ئامێرەمان پێبێ بۆ بەرزی وەرگتن وەکو وتم ئەمساڵ حەزەکەم ئیشاءاللە بەرزییەکی لەوە زیاتر وەرگرم بەڵام پێویستم بە ئۆکسجینە چونکە ئەمە ئەچێتەوە سەر سەرکێشی ئەم بۆ متعە وەرگرتن و هەم بۆ ڕیکۆرد شکاندنێک. باشە دکتۆر دانیال فۆبیا جۆری هەیە بۆ نمونە ئەسە فۆبیا لە بەرزی هەندێک کەس هەیە ناوێرێت لە بالکۆنی بینایەکە ئاوا تەماشای خوارەوە بکە ئەمە. یا فۆبیا لە مەسعاد، فۆبیا لە تاریکی، ئەمانە چارەسەری هەیە وەکو دەروونییەن؟ بەڵێ بە تەئکید چارەسەری هەیە، فۆبیا وتمان بریتیە لە ترسێکی زیاد لە حەد لە شتێک کە پێویست نەبێ ئەوەنە لێی بترسی، یانی مەسەلەن ئەبێ لێی بترسی بەس کیلۆیەک لێی بترسی، بەڵام کەسێک هەیە دە کیلۆ لەو شتە ئەترسێت. سیسرکێکە پێویست ناکە ئەوەنە لێی بترسی، بەڵام بەعزێک کەس هەیە گەڕەکێتی ئەگەیەنێ کە بینی. مەسعەد عەینەن شت، تەیارە عەینەن شت، شتێک عەینەن شت کە خەڵکی تر ئەیکات و ئاساییە و ڕۆژانە خەڵکێک هاتوچۆی پێ ئەکا بەڵام ئەو زیاد لە حەد فۆبیای هەیە پێی. ئەمە بریتە لە ترسی زیاد لە حەد لە شتێکی دیاریکراو لە شتێکی دیاریکراو. چارەسەرەکەی بە چەند شێوازێکە هەڵبەتە جۆری یەکەمیان پێ ئەوترێت چارەسەری سلوکی کە ئەمیش دوو نەوعی هەیە جۆرێکیان ئەو نەوعەیە کە desensitization ی پێوتێ وردە وردە مەسەن وردە وردە تۆ زاڵەبی بەسەر ئەو فۆبیایی کە هەتە مەسەەن بۆ نمونە کەسێک فۆبیای هەیە لە جرج لە هۆڵێکی گەورەیە دانیت و لەو سەری هۆڵەکە تەلەڤزیۆنێک دانیت و جرجێکی پیشانەیت فۆبیا لە مار زۆر هەیە لە مار مەسەلەن ئینجا دوای مەرحەلەیەک تەلەفزیۆنەکەی لا ئەبەیت و جرجێکی لاستیکی بۆ دانی دوای مەرحەلەیەک جرجێکی تۆپیوی بۆ دانی دوای مەرحەلەیەک جرجێکی زیونی بۆ دانی ئیتر مەرحەلە مەرحەلە وا لەم کەسە ئەکەیت desensitization ی پێ ئەوترێت یا hierarchy پێ ئەوترێت وردە وردە وای لێ ئەکەیت کە ئەو ترسەی نامێن و جش بەدەست ئەگرێت و مشکلەی نییە. جۆرێکیان پێ ئەوترێت جۆری دووهەم لە هەر لە عیلاجی سلوکیەکەیە کە بۆی ئەەکەیت عیلاج flooding ئەوەیە لەناکا ئەخەیتە ژوورێک و پڕێکی لە جرج بۆی تێگەی یا ئەو کەسە لەناکا لە شوێنێک و بەریتەوە ئەوە دکتۆر ئەگە بچیتە ژوورێک و ئەگەر فۆبیاش نەبێت زیڕانی مەسەلەن flooding بەو شێوەیە یعنی مەسەلەن بۆ نمونەی لەناکا ئەیفرێنی لەناکا ئەیبەی بە ئاسمانە لەناکا سواری تارەیەکی لەناکا ئەوەی بۆ ئەکەیت ئەمە flooding ە ئەمە جۆرێکی ترە پێڵی کە هیچ ڕوو نادا ئەمە لە ئاسمانی بەو شێوەیە هەرچەنە ئەمە زۆر بەکار نایەنێت تۆزێ هین نییە وا کەسەکە لە ناکاو ئینسانیانە نییە تۆزێ وا بورایە وا نەخۆشی دڵی هەبوو وا کێشەیەک دروست بوو ئەوە هەرچەند سەرکەوتوش بووە لە بەعزی حاڵەتە بە تایبەتی لە حاڵەتی مەلە و چوونە ناو ئاوە ئەو شتانەیە ئەمە سەرکەوتوو بووە. یەعنی زانست لەگەڵ ئەوایە کە ئەڵێ هەر شتێک لێی ترسایت بەرەنگاری بەرەوە. وردە وردە لەگەڵی بڕۆ. ئەگەر حاڵەتەکە کەسێک وتی نەخێر من شەش مانگ ئەمە بە شەش مانگ و ئەمە ناتوانم و flooding ناکەم و desensitization ناکەم و من وردە وردە ئەمە چییە و ئەمە ئەتوانی عیلاجی بیتێ دەرمانی بیتێ دەرمانیش هەیە بۆ چۆنێتی زاڵبوون بەسەر ئەو حاڵەتی فۆبیایی کە هەیە ئیتر فۆبیاکەی لە خوێن هەیبێتە فۆبیاکە لە سرنج هەیبێتە لە خەستەخانە هەیبێتە فۆبیاکە لە شتی دیاری حەشراتێکی دیاریکراوە هەیبێت لە جاڵجاڵۆکەیەک هەیبێتە فۆبیاکە لە هەر شتێک کە فۆبیای هەبێتە ئەتوانی بۆ ئەوی وردە وردە زاڵ بێ بەسەر ئەو فۆبیایە. بەڵێ هەندێک هەیە لە سواربوونی فڕۆکە ئەترسن حەبێک ئەیخۆن وابزانم وانییە؟ بەڵێ بەڵێ ئەوەش عیلاج بەکار ئەهێنرێت دەرمان ئەتوانی بەکار بێنی پێش ئەوی کە سواری تایارەکە ببێت بۆ زاڵبوون بەسەر ئەو قەلەقیا و بۆ ئەوەی لیانی دڵی سترێسی خاو بێتەوە چکە سیرکە ئەمە چۆنە کەسێک کە فۆبیای هەیە بەرامبەر بە یا لە ناو خەڵک خوتبەدان بۆ خەڵک یا قسەکردن بۆ خەڵک یا فۆبیای هەیە بۆ بۆ شوێنێکی دیاریکراوە یا ناو ئیمتیحان کاتێک کە هەست ئەکات awareness ی ئەگەڕێتەوە کە دڵی بە پەلە لێ ئەیا بە بۆنەی ئەم حاڵەتەوە ئەوەنەی کە ئەترسێت. قەلەقەکەی زیاکە کاتێک کە قەلەقەکە زیای کرد لیانی دڵی زیاکە کاتێک کە هەستی کرد لیانی دڵی زیای کرد و قەلەقەکە زیاکە کاتێک کە ئەو زیای کرد ئەو زیاکە بەو شێوەیە تووشی panic attack ە بێ وەرە بۆ ناو وەرە بۆ وەرە بۆ وشکبوونەوەی دەم عینن شت کاتێک کە هەستی کرد دەمی وشکە زیاتر قەلەقە بێت کاتێک کە زیاتر قەلەق بوو زیاتر دەمی وشکە بێت کاتێک کە وەختی زەن دەمی ناکرێتەوە ئەوە نییە هەمووی نووسا بە یەکە بە پەلە بێت ئاوی بەنێ زوو قۆڕەقۆڕی ناوسێ، میزە چرکێ، دەست لەرزین، عەرەقکردنەوەی ناولە، پسوور هەڵگەڕان، هەموو ئەو نیشانانەی کە لە قەلەقیا هەیە، یەکتری یەکتری تەواو ئەکەن حاڵەتەکە یەکتری یەکتری زیا ئەکا. کاتێک کە تۆ عیلاجێکت دا پێی، بۆ نموونە دەم وشکەکەی کەم کردەوە، دڵ پەلەپەلەکەی کەم کردەوە، لەرزینەکەی کەم کردەوە، ترسەکە کەم ئەبێتەوە. قەلەقێکی کەمێبێتەوە بەو شێوەیە عیلاجەکە بەو شێوەیە ئیشەکات. بەڵێ ئەو کوردەواری ئەڵێن ئەوەی بترسێ ناخەڵەسێ ها یعنی بڵێن شتێکە لا ئیرادیە مێشکت پێ دەڵێ ئەمە هەمووشی بڵێن ئەگەر زانستیانە بێت جەنابەت باشترە زانی ڕژاندنی هۆرمۆ چەند هۆرمۆنێکە وات لێکا ئەو حاڵەتانە لێ بەسەر بێ. ترس زەرورە ترس ئەبێ هەبێت بۆ بەردەوامی ژیان بەڵام قەلەقی و شڵەژان و فۆبیا ئەمە نەخۆشی و پێویستە چارەسەر کرێت باشە شوێنێک هەیە کە لە مێشکی ئینسانە کە ئەتوانین بڵین مایسترۆی سیمفۆنیەی مێشکە ئەو کەسێک کە ئاواکە بە پەدارێک قاعدەکە قاعدەکە بەشی پێشەوەی مێشکی ئینسانە conscious ئا بەشی پێشەوەی مێشکی ئینسان کۆنتترۆلی ئەوانە تقریبا نەکاتە ئەگەر ئەم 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 شوێنە کێشەیەکی تیا بوو ترس نامێنێت ترسی نابێت گوێ ناتێ ناترسێت باشە ئەگەر ئەو شوێنە کێشەیەکی تیا بوو شوێنێکی تر هەیە بچکۆلانەیە لە لاجانگۆ ئەچ بۆ یەشتە ناوە کە ئەمیگدالای پێ ئەوترێت ئەوە شتەکان تەرتیبەکات یعنی بەعزێ لە بەعزێ مەیمونا هاتوون ئەو ئەمیگدالایان دەرهێناوە تووشی دەستکاری کراون stimulate کراون تووشی هەیەجان بۆ ترسی نەماوە هیچ بەعزیکان دەرهێنراون تووشی زیاد لە حەد خەمۆکی و ترسنۆکی و ئیتر شەقیان لێدرا و ئەوانە بوون لەبەر ئەوە یعنی هەمووی مەربوتە بە یەکەوە ئەوانش کۆنتترۆلی هۆرمۆنی نۆر ئەدرناڵین و کۆنتترۆلی ڕژێنەکانی سەر گورچیلە ئەکەن و هەمووی ڕەبتە بە یەکەوە کولەن لە ماوەی لە ماوەی کەمتر لە چەند سانیە لە سانەیەەکە لەوانەیە ئەم حاڵەتە ڕووبا لەوانەیە ڕەت فعلەی تۆ کە هەتە بەرامبەر بە شتێک کە لێترسی لەوانەیە سانەیەکی کەم بخایەنێت کە شتێک ڕوئەیە کە شتێک ئەبینی لە ناکە مارێک ئەبینی لە ناکە ئەوانە هەر هەمووی ڕوئەیە باشە ئەی ئەی ئەو کەسانەی کە مەسەلەن مناڵێکە و نەخۆشیەکی دیاریکراوی دەرونی دیاریکراوی هەیە مارێک ئەبینێ بەرەوە ڕووی ئەڕوا بۆ چکە ئەوەی باش ئیش ناکا و شوێنی یا بەشی پێشەوەی مێشکی باشیش ناکا یان ئیعاز لە بەشی پێشی مێشک بۆ ئەمیگدالا باش ناڕوا تێگەی لەبەرەوە سیرەکەی نۆر ئەدریناڵەکەی کێشەی تایە بەڵام بۆ کۆنتترۆلکردنی ئەم حاڵەتانە پێویست بە ڕاهێنان هەیە پێویست بە ڕاهاتن هەیە باشە یەکەم جار کە تۆ ئیمتحانت هەبوو چی بەسەر هات باشە چەند جارێک ئیمتحانەکە تکرار کەرەوە زۆر ئاساییە بێت و بەشداریکردن لە ئیمتحانە عینەن شت یەکەم جار کە کاک ڕێبین ئەو حاڵەتەی کرد ئەو paraglide ئەوەی کرد چی بەسەر هات ئەی دوای فترێک چۆن مامەڵی کرد لەگەڵیا ئێستا خەڵکی ترە با لەگەڵ خۆیاڵێ سەرکەوە لەگەڵما نەفرەیە گەێنم وانە سەرەکی لەگەڵ خۆتا بەڵێ ڕۆژانە ڕۆژانە وانە باشە یەکەم جار خۆی تاق بۆڵایی خەڵکێکی کەشی پێویست بوو یەکەم جار کە سەرکەوت و ئەوە نیە ئەبوایە یەکێکی لەگەڵا بوایە زۆر ڕاست ئەی باشە ئێستا ئێستا نەخ ئەم خۆی خەڵکە با لەگە خۆی بەشداریکردن لە امتحان بە یعنی ئەتوانی وردە وردە ڕابی بەڵام قەلق ئەمەی نییە قەلق پێویستی بە چارەسەر هەیە ڕاهاتنەکەی زەحمەتە ڕاهاتنی نییە زۆر باش باشە زۆر باشە کاک ڕێبین دەڵێن کاک ڕێبین هەندێک جار عەزێتی گەیشتووە بەڵام ئەو حەزە بۆ نمونە نازم قاشت عەزێتی گەیشت بوو دەستم عەزێتی گەیشتووە پشتیشم عەزێتی گەیشتووە بەڵام ئەو حەزەت بۆ بۆ کارەکەت بۆ ئەوە هەر وای لێکردووی خۆت چارەسەر وەرگری دوایی جاریشکە بیتەوە ئەمە ئەمگە خۆشە ئەو ئەو وەرزشە. فڕین خۆی ناوەکەی خۆی بە خۆیەتیە هەر لە مناڵیا ومان وتومانە خۆزگە منیش باڵم هەبایە بفڕیمایە وەکو تەیرێک ئەمە هەبوو یانی لە ئەم ئیحساسە لە هەموو من بە مناڵی زۆر خەونم ئەبینی کە ئەفڕیم ئەوە دوایی دکتۆر بۆمان باس کات چییە ئەوە. بالضبط یعنی فڕین خۆی ناوەکەی بە خۆیەتی ئەڵێی فڕین ئەچیتە دنیایەکی ترەوە یعنی تەواو تۆ لە لە بیرکردنەوە و لە مۆتعە وەرگرتن و لە باگ ها چۆن لە ڤیوێکی ترای تۆ مێشکت شتێکی کە وەرئەگرێت تۆ بەردەوام تۆ لەسەر ئەرز ئەڕۆیت ئەم شتانەی کە لەبەر چاوتە ڕۆتینیە بەڵام کە ئەچی شتێکی تازە تاقێکیتەوە مۆتعەی لێ وەرەگری مێشک بەردەوام هات چی هاڵێ چی گڵۆپە لە داژوڵەکە یاکەوێتە ئیشە چی حاسەیە عی لە لەش هاکەوێتە ئیش بەردەوام تۆ حەزەکەی چاو بگێڕیشتی زیاتر ببینیت فڕین ئەو شتەکان جیاوازترەکات بۆ تۆ چکە تۆ ژیانی ڕۆتینی ژیانی خۆت لە ئەرزایت کاستە ئاسمان شتێکی ترەوێ بۆ تۆ باشە من بوێرم بەڕای تۆ ئێمە ئەسە پێتەڵم من و دکتۆر دێین بەخێر بن سەرسەری بن. وەکو ئەوە ئێمە ئەو کەسانی کێن باشە سە وەکو جوابێ بۆ بەڕێزیشێ کێن پێشووی کە فرینەکەی بکەین حساب کە نیوەی فرینەکەمان پێ تەواو کردووە بەردەوام ڕوونکردنەوە تێگەیاندن و ڤیدیۆی پیشانین ئاوایە ئاوا جۆری safety ەکانمان بەم جۆرەیە فڕین کە ئەکەین لە کەش و هەوایەکا فڕینەکەین کە تەواو دڵنیا بین لێی بە بەرنامەی مۆبایل و دواتر بە wind meter ێک کە جیازێکە پێمانە پێوەری هەوایە ئە بەم جۆرە ئێمە هەواکان تاقێکەینەوە دڵنیا نەبینەوە لێی فڕین ناکەین تۆ کە فڕینەکەی لەگەڵ ئێمە سەرەکەویت واتە منی ژیانی خۆم خۆشێ ڕاستە حەز بە سەرکێشیەکەم بەڵام لەگەڵەوەشا خۆم خۆشەوێ دەگەی لەبەر لەسەر لەگەڵەوەشا ترسێک هەیە لە دڵما کە خۆم لە دەست نێم یعنی بۆ نمونە ئەندامێکی لەشم لە دەست نێم تر ئەمە دەسە ئەمە قاچە خۆی یەکێک لەگەڵا بوو بە تایبەتی گەر ئێمە هاتین حساباتی زیاتری بۆ نەکەیتەوە باشترە دڵنیا بە لەوە ئێمە ئەو کەسانی کە یەن سەرەکەوە لەگەڵ ئێمە مجازەفە بە ڕۆحی ئەوانەوە ناکەین بەڵام هەشە خۆی داواکە ئەمەشمان هەیە بەڵام دڵنیایەکە لەوە بۆ کەسانی کە بیانەوە سەرکەون ئەوەیە کە تۆ یەیت لەگەڵ کەسێکا سەرەکەی وەکو تۆ ڕۆحی هەیە بەڵام ئەو تەجروبەی زیاترە مامۆستایە لە ئیشەکەیا تۆ یت کەسێکی ئاسایی سەرەکەویت و متعەی خۆت وەرەگری تەنها دانیشتوی بۆیە تۆش ترست نەبێ. زۆر باشە کاک ڕێبین دکتۆر دانیاڵ من زۆر زۆر سپاسی ئێوە ئەکەم زۆر بەڕێزی کە کاتی خۆتان بەخشی بە ئێمە ماندوومان کردن گفتوگۆ لەگەڵ ئێوە زۆر چێژبەخشە حەز بەکرد بەردەوامی بەڵام کاتی بەرنامەکە هەر ئەونەیە زۆر زۆر سپاستان ئەکەم ئەگەر شتێک هەبێ حەزکەن ئیزافەی کەنە سەر بەرنامەکە کاک ڕێبین دکتۆر. زۆر سپاس زۆر مەمنون زۆر سپاس دەست خۆش. دەستان خۆش بێ یاخوا کاک ڕێبین دەستان خۆش بێ دکتۆر دانیاڵ. بینەرانی بەڕێز و خۆشەویستی بەرنامەی کاردانەوە هیوادارم تەندروست باش بن و زۆر نەترسن هەتا بەرنامەیەکی تر دیدارێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ و کاتیش خۆش.